بابەتێکمان هەیە و بە ئەو بابەتەشی کە باسیەکەین وێنەیە. وێنەی چی؟ وێنەی شارە حەیاتەکە و وێنەی شاری سلێمانی لە چاوی کێوە؟ لە چاوی هونەرمەند فرود باقیەوە. کۆمەڵێک وێنە و کاری جوانی خۆی هێناوە کە تابلۆکانی ئەو ستۆدیۆکەی کوردسات مەگەزینیشی ڕازاندۆتەوە. میوانی ئەمڕۆمان هونەرمەند و مامۆستا فرود باقیە کە بەڕێزیان کۆمەڵێک کاری نوێی خۆیان هێناوە بۆ نێو ستۆدیۆی کوردسات مەگەزین و بۆ یەکەمین جارە لە کوردسات مەگەزینەوە نیشانەدرێت. مامۆستا فرود بەخێر بێیت. زۆر سپاس بۆ بەخێر بێیت سەرچاو. زۆر سپاس چاو خۆش بێت. زۆر سپاس بۆ تۆش. کاک فرود پێم بڵێ ئەم کارە نوێیانەی تۆ باس لە چیەکەن و کامە شاری یاخود با بڵێین کامە شەقام کامە کۆڵانی شاری سلێمانیت نەخشاندووە ئەم جارە؟ سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە. ڕاستەکەی ئەم کارانی من ئەتوانم بگەڕێمەوە بۆ ساڵی 2013 کە ئەو کاتە ئەم شێوازی ئیشکردنەم بڵێن هەڵبژارد. ئەو کاتە بیدایەتەکەی بڵێن ئاڕاستەی تری وەرگرتبوو زیاتر جۆرێک لە خەمخۆری بۆ ئەو کوچە و کۆڵان و خان و کۆنانە، بەڵام ئێستا ئاڕاستەیەکی کەی وەرگرتووە کە من زیاتر لەو شێوازی ئیشکردنەیە قوڵ بوومەتەوە، یعنی زیاتر ئیشەکانم توانم بڵێم زۆرێک ینی زۆرێکی کوچە کۆڵانەکانی شاری سلێمانە وەکو ستایلێکی ئیشکردنی خۆم کاری تیاکەم لە هەمان کاتیشا ئەو کاتە بیرم لەوە کردەوە وەکو بڵێن وەکو پەیامێک بۆ ئەو دەستگا بەرپرسانی کە بڵین بەرپرسن لە بڵین مەسلەی بڵین پاراستنی شوناس و پاراستنی کللتور و کەلەپوری شار ینی لە ڕێی چەند کارێکەوە بە تایبەتی کارە هاوبەشەکانم یانی ئەو کاتەش هەر قسەم لەسەر ئەوە ئەکرد بەڵام ئیتر ئێستا ڕاستەکەی قوڵبوونەوەیەکی تەواوم کردووە لەسەر کارەکانی خۆم. زۆر باشە کەواتە باست لەوە نەکرد کە ئەم جارەیان کامە شەقام و کامە کۆڵانی شاری سلێمانی و نەخشاندووە لەسەر نوێترین تابلۆ کارەکانی خۆ؟ 2017 من تقریبا 25 تابلۆ بەشدار این بڵین پێشانگایکی تایبەتم کردەوە لە هۆڵی مۆزەخانە بەڵام لە ئێستایا من لە خۆ ئامادەکردنام بۆ پێشانگایەکی کەم بڵێ پێشانگایەکی بڵێ نوێ توانم بڵێم ژمارەیەکی زۆر کارم ئامادەیە یانی ئەتوانم بڵێم زۆرێک لە کوچە و کۆڵانەکانی سلێمانی بە تایبەتی ینی مەبەستم کۆڵانە کۆنەکانی سلێمانی زۆرێک لە تەلارە کۆنەکان زۆرێکیان فۆتۆکانیان لای خۆم هەیە لە هەمان کاتیشا بە کاری شێوەکاری ئیشم لەسەر کردووە ئەمڕۆش ئەم چوار ئیشەم هێناوە قیاسیان 50 بە هەفتایە تقریبا نتوانم بڵێم دوانیان فۆتۆی خۆمە دوانیشیان فۆتۆکان هەر فۆتۆی کۆنی ساڵانی حەفتایە کە وەرم گرتووە بەڵام فۆتۆکان بە تایبەتی کۆنەکان یعنی تقریبا ڕەش و سپیە بەڵام توانی بڵێ فۆتۆیەکی ئەها تۆزێک مردووە بەڵام ئیتر من وەکو بڵێن بەو ڕەنگانی خۆم لە هەمان کاتا ئەو تەکنیکانی کە لە کارەکانمە بەکاریێنم توانم بڵێم ڕۆحێکی نوێم کردو بە بەبەر ئەو فۆتۆیا و بە شێوەیەکی شێوەکاری پیشانم ماوە. مامۆستا فرود ئەو وێنەی کە لە دوای خۆتەوە هەیە وا کەمێک لەمە پێش هاوکارانمان ڤیدیۆیان بۆ کردین ئەو وێنەیە چ چیرۆکێکی شاری سلێمانیە گێڕێتەوە یاخود با بڵێین چ شوێنێکی شاری سلێمانیە؟ ئەوە بیزەبت ئەو کانی ئەسکانە گەڕەکی کانی ئەسکانە فۆتۆکە زۆر لاوازە سێبەر و ڕووناکی زۆر زۆر کەمە بەڵام من بەو شێوەیە بڵێن کارەکەم کردووە کە ڕەونەقێکی تەواو ڕەنگێکی تەواو ئەو ئەجوانەی کە کاتی خۆی سلێمانی ت لە ساڵی سیەکان چلەکان پەنجاکان ئەو ئەجوانە چۆن بۆ ئەو ڕەنگانە ڕەنگی دیواری قوڕ ڕەنگی درگا ڕەنگی بۆ نمونە بڵێن هەیوان و کۆڵەکەی هەیوان و پەنجەرە و دەرگاکان چۆن بووە من ئەو ئەجوائەم هێناوەتەوە ناو کارە هونەریەکە. ئێوە کاری تەنیشتیان باسی چێ؟ ئەمەیان فۆتۆکەی خۆمە ئەو گومەزی حەمامێکە لە گەڕەکی خانەقا لە هەمان کاتە ئەوە شەر مناری مزگەوتی خانەقایە. کارەکە ببینم بە جوانی. ئێ ئەنجا بۆمان باس کە. بەڵێ ئەوەش دوو پەڕەسێلکەیە هەر لەسەر گومەزەکەیە گومەزی حەمامەکە بەڵام ئیتر. من بۆ ئوسلوبە ئیشەکەم ئیترا کۆمەڵێ تەکنیکە لە هەمان کاتا ئەم شێوازی ئیشکردنەی من تایبەتمەندیەکی هەیە، تایبەتمەندیەکەی لەوایە کە ئەتوانم بڵێم پێشتر لەم شێوازی ئیشکردانە ینی ئەها بڵێن هەندێک کۆنسپت لە ئیشەکە هەیە تا کۆمەڵێک لەسەر شاشەکە وێنەکەشمان هەیە. هەتا کۆمەڵێک کار نەبینی هەست بەو کۆنسێپتە ناکەی ینی هەروە کارێکی توان بڵێم واقعی نییە ینی کۆمەڵێک مەفهومی تریشی لە پشتەوەیە بە تایبەتی تۆ لێرە دوو پەڕەسێلکە لە هەمان کاتا درەختێکی ئەرخەوان دەرگایەکی پیرۆزەی شار لە پشتەوە هەستەکەی ئەهان جۆرێک تەلاشی بوونی تایە جۆرێک بڵێن لە ڕێگەی ئەو تەم و مژەوە جۆرێک ئەها بڵێ ناڕۆشتن و هاونبوونی ئەو جوانیانەی جاران. زۆر جوان بوو. جا لە ئەوە پرسیارەکەم بۆ دروست بوو، بەڵام جارە باسێکی ئەم وێنانەشمان بوو کە ئەنجا پرسیارەکە و لێکەم. وێنەی یەکەممان هی کوێیە؟ ئەویش هەر فۆتۆکە وەرم گرتووە، هینە گەڕەکی سەر شەقامە. بەڵێ. بەڵام ئیتر فۆتۆیەکی زۆر سادەیە. ئەوە یەکەمیان سەر شەقامە؟ بەڵێ. زۆر باشە. بەڵێ. ئەمەشیان؟ ئابڵاخە، ئەوە پردە، بەڵێ پردەکەی ئابڵاخە، بەڵێ. زۆر باشە. کەواتە ئەمە نوێترین کارەکانی مامۆستا فەرود باقرە. بەڵێ، بەڵێ. زۆر باشە. بەڵێ. ئەوەی کە سەرنجم یاوە، ئەوجا تۆ پێشتریش هاتووی بۆ کوردسات مەگەزین، ویستم ئەو پرسیارەت لێ بکەم بۆچی فەرود باقی حەزی لەوەیە کە هەر لە وێنەکانی ڕابردووە یاخود لە کۆنی سلێمانیا بمێنێتەوە؟ بۆچی هەندێک جار یاخود لە زیاتر وێنەکانت کۆنی سلێمانی و سەردەمی ئێستای سلێمانی نابینین لە وێنەکانتا؟ هۆکارەکان وەڵا زۆرە، یەکێ لە هۆکارەکان بۆ نمونە بیرەوەری خۆم لەو شارە، بیرەوەری خۆم لەو کۆڵانانە، ئەمە هۆکارێک. هۆکارێکی تریش بەڕاستیەکەی من چێژێکی زۆر تایبەت لەو شێوازی ئیشکردنە وەرەگرم. دوایەوە ئەم ئیشانەی من هی هەفتە و دوو هەفتە نییە، توانم بڵێم هی مانگیش نییە. ئێستا بۆ نمونە و ئیشە چوار مانگ بۆ پێنج مانگە من ئیشی تیاکەم. ینی کاتێکی زۆریشیان. بەڵێ، ینی بۆچی؟ ینی هۆکارەکە چییە؟ لەبەر یەکەم زەیتە، دووهەمیان من لە فۆتۆیەکی وەرەگرم، فۆتۆکە زۆر زۆر کۆنە، زۆر یعنی هیچ quality شی نییە، ڕەش و سپیکی زۆر زۆر یعنی ها بێ ڕۆحە. لە هەمان کاتە من ڕۆژانە بۆ نمونە لەوانەیە بیر لەوە بکەم و ئەم خانووەی پێشەوە بۆ نمونە ئەو بڵێنەها کۆڵەکەی ناوەڕاستی هەیوانەکە ینی تقریبا بەردەوام search ەکەم ئەگەڕێم بزانم جاران کۆڵەکەی ناو هەیوانەکان چۆن بووە، ئایا پیرۆزەی بووە، شین بووە، ڕەنگەکان چۆن بووە، ینی بەردەوام ئیزافەی بۆکەم. لە دوای ئەوەش من تقریبا 3-4 ساڵێکە پێشانگای هاوبەشم هەر گرتووەتەوە، بەشدار رابم لە پێشانگای هاوبەشە. بەشدار نەبوویت و حەزت بە پێشانگای تایبەتی هەیە پێم وابێ بەهۆی زۆری کارەکانتەوە یانیش ئەوەتا هەر حەزت بە پێشانگای تایبەتی خۆتە یانیش چی هۆکارەکەی بۆ چی گەڕێنیتەوە؟ یەکەم هۆکار ئەوەیە منە ئوسلوبە زۆر تایبەتە، هەندێک هێما و سیمبول لە ئیشەکانە دانێم، میسام ئیشانەش کە هێناومە لەوانەیە هەندێ هێما و سیمبولی تیانە بێت، ینی ئەمانە تقریبان بڵین ئەو هێمایانی تیانە کە خۆم پەیوەستم کردوێتەوە بە جارانی سلێمانیەوە. ئەمە خاڵی خاڵێکی کەش بەڕاستیەکەی ئەم ئوسلوبی ئیشکردنە تایبەتە، ینی مافی خۆمە کە لە پێشانگایەکی تایبەتە بەڕاستی ئیشەکان نمایش برێت بە ژمارەیەکی زۆر بە 35 بۆ 40 کار تر تۆ ئەو کاتە هەم پێشانگاکە تێر و تەسەلە، هەم بینەر یان خەڵک لێت تێگات ئەزانێ خەریکی چیت، لە هەمان کاتیشا بڵێن جێگەی خۆی گرێ. لەوانەیە بۆ نمونە خەڵکانێکە بن کە بڵین لە بواری نووسین و لە بواری مێژووی شار پێویستیان بە فۆتۆی ئەم کارانەیە. من دەتوانم ئەو پەڕی ینی بۆ پەڕی خۆشحاڵیەوە کە بڵێم ئەتوانیت فۆتۆی لەوحەکانم بکەیتە ناو کتێبەکەتەوە. یعنی هۆکاری تریش زۆرە بەڕاستیەکەی، لەوانەیە هۆکاری بۆ نمونە پێم خۆش بێم ئیشانە من لە پێشانگایەکی تایبەتا بەڕاستیەکەی یعنی حەقی تەواوەتیان پێ بدرێت. یعنی حەقەکە خاڵێکی تر کە زۆر مەبەستە لەلام کە من هەمووی بچێتە جێگەیەک بەڕاستیەکەی وەکو document، یعنی وەکو دەستگایەکی حکومی منیش هەم مستەفید بم و وەکو مێژووی شارەکەش ئەمێنێتەوە بەڕاستی. یعنی چونکو ڕاستیەکەم ئیشانە زۆر ماندووم ئەکات، ینی کاتی زۆر زۆر ئەبا لە من. منیش بیانی بە شایستەی ئەوەیە زانە بەڕاستیەکەی لە نمایشێکی تایبەتە خەڵک بیبینێت، لە هەمان کاتا لە دوای نمایشەکە بچێتە جێگەیەکەوە کە تایبەت بێ بە بواری بڵێن دۆکۆمێنتی تەلارسازی کۆنی سلێمانی. دەستت خۆش بێ مامۆستا فرود. جا من کە ئەمڕۆ نەهاتم بۆ دەوام چکە ئەم بابەتەش هەبوو کە ئەمڕۆ حەوتی ئازار بوو سەیری ئەزمەڕمە کرد چکە باسەکە با بڵێن کاتێک کە سلێمانی ئازاد کرا و ئەو ڕاپەڕینە ئەنجام درا باسی ئەزمەڕیشی تیا بوو کە لەوێشەوە با بڵێین ئەها هێمای ئازادی بوونی خەڵکی سلێمانی لەوێشەوە گەیەنرا. هیچ شتێکت هەیە یاخود هیچ وێنەیەکت هەیە کە تایبەت بێت بە ئەزمەڕی شاری سلێمانی؟ من زۆرێک لە ئیشەکانم ئەوە هەمووی ئەتوانی هەمووی شاخی گۆیژە و ئەزمەڕە، یانی زۆرێک لە ئیشەکانم هەمووی background ەکەی شاخی ئەزمەڕ و گۆیژەیە. یانی زۆر زۆر highlight بێ کە دیار بێت ئەمە شاری سلێمانیە. بەڵێ بەڵێ من ئەمە ئەزمەڕی سلێمانیە. بەڵێ بەڵێ یانی تەقریبەن حەزمە کرد بەڵام ئیشەکان تۆزێ زۆرە بوو لێرەش دوای ئەوەش لە هەموو ئیشەکانمان شاخی ئەزمەڕ شاخی گۆیژە هەمووی دیارە بەڵامی تر ئەمڕۆ من ئەم چوار ئیشەم هەڵبژاردووە ئێرە ینی بۆ ئێرە گونجاوترە کە زۆر لەبەر ئەوەیە بەڵێ ئەمە هەر ئەو ئیشەیە بەڵام ساڵی 2017 ئێستا لە ماڵەوە خەریکی ئیشێکم هەر هاوشێوەی ئەمەیە. ئەمە درگای ماڵی بیرمەندی کورتە پیرەمێردە. بەلە بەلە درگایان بینیوە هەر ماوە. ئەم ئیشە ئەم ئیشە بە کاملی لە ماڵەوەیە ئیشێکی زۆر گەورەیە 50 بە هەفتایە یعنی ئەوە تەواو کراوە و زۆر زۆر تایبەتە بەڵامی تر وتم یانی با جارێک ئەمانە ئیشەکانی ساڵی 2017 بەڵێ. ئەمانە زۆرێکی مۆزەخانەی کەلەپوری هەڵیان گرتەوە ئەو ساڵە 2017 یانی زۆرێکی لەوێ نمایش کرا دوو ئیشیان لە ماڵی سۆفی کەریمی سەڕاجە ئیسەش هەر لەوەیە بەڵام زۆرێکی مۆزەخانی کەلەپوری ئیشەکانی هەڵگرتەوە ینی جێگەی خۆشحاڵی بوو ینی تقریبن بۆ ئەمانەش بۆ پێشانگای داهاتوشم هەر شتێکی وام لە خەیاڵە بەڕاستێکی بۆی نەبرێتەوە ماڵەوە ئیشەکان. دەستت خۆش بێ مامۆستا فەرهاد. قوربانتم زۆر سوپاس. جا تۆ باسی ئەوە کرد وتت ئەها باسمان لەوە کرد وتم بۆچی هەر وێنەکانت باسی کۆنی شاری سلێمانیە بۆچی هەر چیرۆکەکانی ئەو کاتە ئەگێڕیتەوە بەڵێ. کامە وێنەی مامۆستا فەرهاد باقی کە لە ئێرەیا بوونی هەیە؟ باس لە ڕابردووی مامۆستا فەرهود باقی ئەکات یاخود با بڵێین لە یەکێک لەو شوێنانەیا یادگارێکی خۆی هەبووە و بۆیە ئەوەنە لە لای خۆشەویستە. ئێمە خۆمان کاتێک کە سەیری وێنەیەک ئەکەین حەزمان لێیە وێنەکە لەو شوێنە یادگارییەکمان هەبوو یادگاریی خۆشمان هەبێ یەکسەر ئەومان بیر ئەکەوێتەوە. بەڵێ. تۆ چ یادگارییەکت هەیە لەگەڵ ئەم وێنانەیا؟ یادگاری زۆرە جا من لە 86ەوە لەو کۆڵانانەی سابونکەران و مەڵکەنی و ئیتر لەو کۆڵانانەیە گەورە بووم بەڕاستی لەم چوار وێنەیە لە کامیانە یادگاری و هەیە هەستەکەی؟ وەڵا زیاتر ئەوەی سەرشەقام زیاتر ئەوەی سەرشەقام چونکە ئەتوانم بڵێم ها بڵێن فتری تەلەبایەتی یان کوڕ ها زیاتر ئەگەڕێت زیاتر ئاهینی زیاترە ها بڵین زیاتر ئەچێتە دەرەوە زیاتر چوونە دەرەوەی هەیە بەڵام یادەوەری لەناو ئیشەکان ئەگەر یادەوەری نەبێ بەڕاستی من ناتوانم ئەو ئیشانە بکەم هەموو یادەوەریە یعنی بۆ نمونە ئەو تەمومژە یعنی بۆ نمونە ئیسە ئێمە بۆ نمونە با باسێکی پەڕەسیەلکە بکەم باش ئێمە یعنی ئەو دوو پەڕەسیەلکەیە کە لێرە بۆ نمونە کۆمەڵی ئیشی کەشم هەر هەیە لە ماڵەوە ئێمە تەنیشتمان خانوویەکی گڵە تقریبن لە 96ەوە بڵێن خانوەکەی تەنیشتمان گڵا بڵێن گوێسەبانەی هەیە هێلانێکی پەڕەسیەکەی تایە هەتا ئەم ساڵیش هەتا ئێستش هەتا ئەم هەفتەیەش هەموو ساڵی یەنەوە. یەنەوە بۆ ناوی هێلانەیە. یانی ئەو پەڕەسێلکەی کە لەوێ کێشاوتەوە پەڕەسێلکەی لێ ماڵی خۆتانە. جا ساڵانە تقریبا دوو بەچکە جاری وایە بەچکە دوو بەچکە کەوێتە خوارەوە. منیش لە بەردەم بڵێن هێلانەکەیان کە لەسەرەوەیە جاری وایە بڵێن ئیسفنجەیەکە ها شتێکی نەرم دانێم بۆی نەکەوێتە خوارەوە یان ئەگەر کەوتیش کەوتە خوارەوەش بۆی کە بڵێن هیچ عەزێتێکی پێ نەگا ئەیخەمەوە شوێنی خۆی یعنی ئەمان ئەمانە هەموو یادەوەریانی هیچی لە هیچی لە خۆڕایی نەهاتووە بەڕاستی ئەو فۆرمانە کە لەناو ئیشەکانە هەیە یان و هێمایانە کە لەناو ئیشەکانە یعنی هیچ هونەرمەندێک باوەڕ ناکەم. بتوانێت بەبێ هۆکار هێمایەک یان سیمبولێک لەناو کارەکانی دانێ گەر قەناعەتی پێ نەبێ، گەر تیا نەژیا بێ، گەر لە ڕابردووی خۆیان لەگەڵ ئەوەیان نەژیا بێت، لەبەرەوە هەموو یادەوەریە بەڕاستی. هیوادارم هەر یادەوەری خۆش لە هەموو شوێنە لە هەر شوێنێکە بۆ یەکی تۆماری بکەیت. مامۆستا فرود کەی بەنیازی پێشەنگاکەی خۆت پێشەنگا تایبەتەکەی خۆت بکەیتەوە یاخود جگە لەم کارانە هیچ پرۆژە و کارێکی دیکەت هەیە کە بۆ ئێمەی باس کەی؟ ڕاستیەکەی من بەنیاز بووم تەقریبەن لە فەترەی داهاتوو یەک دوو مانگی داهاتوو پێشانگاکە بکەمەوە، بەڵام بەداخەوە ئەم ڕووداوانەی ئەم چەند ڕۆژە بە هیوای ئەوەی کە ئەو ڕووداوە ناخۆشانە بەڕاستیەکەی نەمێنێت، ئەم کوشتار و ئەم تەق و تۆقە. یەکێ لە پڕۆژەکانم بەڕاستیەکەی ئەوەیە کە لە داهاتووە من ژمارەی ئەم کارانەی ئێستم لەگەڵ ئەوەی 2017 بەنیازم لەناو کوڕاسەیەکە هەمووی کۆکەمەوە. وەکو ئیتر وەکو ئەرشیفێکی بڵێن کارەکانی خۆم لە هەمان کاتیشا لە داهاتووە ئەو کوڕاسەیە بەڕاستەکەی ئیسیفادی زۆر زۆری لێکرێت لە هەمان کاتیشان چەند هاوڕێیەکی خۆشەویستم هەر ئوستازی زانکۆن هەر هەروەها لەو بوارە لە بواری نووسین و لە بواری هەن ڕەخنەگریا بڵێن ئەو زیاتر قسە لەسەر کاری هونەری ئەکەن ئەوانیش ئامادەیان دەربڕیوە کە قسە لەسەر ئیشەکانم بکەن ئەوەش بەڕاستی جێ خۆشحاڵیە ینی ئەوە تقریبان یەکێکە لە پرۆژەکانم ئینشاڵا لە داهاتوو ئەگەر خواتە من بات بتوانم بیان کەمە کوڕاسەیەک. ئیشەڵا دەستت خۆش بێ مامۆستا فرود زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لەگەڵمانا بوویت هیوادارم بۆ کارەکانی خۆت هەمیشە ئاگادارمان بکەیتەوە دووبارە بەخێر بێی سەرچاو. زۆر سپاس بۆ ئێوەش ماندوو نەبن. زۆر.